بۆن دێ بۆن دێ بۆنی خیانەت دێت. ئەوە کێ بوو؟ ئەو کچەی ڕەفیقم بوو تەلەفۆنی کرد وتی لە کوێی تە چیەکەی. کچی ڕەفیقت ناوی پورە ئاسیایە؟ نا ناوی پورە ئاسیا نیە بەس وتی لە ماڵی پورە ئاسیا هاتەوە منیش وتم بەڵێ. کێ بوو؟ پەیام گوێ بگرە خۆت زانی بلەی براو چەند کەرە لەبەرەی ڕاستیەکەم پێ بڵێ کێ بوو؟ قسەکە. پورە ئاسیا بوو. ئەی تەبعەن خۆمان خۆمان زانی مەبەستم حەزم کرد لە دەمی خۆی بیستم چاوە لێ لە بینی دوو برا خوشکەکە خیانەت دروست بوو حەیف ئەتە چۆن ئەم وڵاتە و میللەتە ناو خۆیانە سەر یەکتر ناخۆن ئەتە چۆن دروست نابێ ئادەی واز لەوە بێنە بزانیم تە چی. وتی لە ڕێگای نینەوە بۆ ئێرە. چی؟ قوربان سەر سەرواڵە یەمانێ ئەی چی خێرا خێرا تەلەفۆنیان بۆ کە بڵاو دوانە ڕۆشتون ڕایان کردووە خێرا تەلەفۆنیان بۆ بکە. بێم و هەرسێکمان لە ماڵەوەین. تەلەفۆنی بۆ بکە. تەلەفۆنێکی بۆ بکە خێراکە. کورە دەبێ بە دوو بێ قەزابی هەر بە یەک گەڕێی. یاخوا کەس تۆپەی دەرنەچێ بە. تۆپەی سبتە؟ نە بابە هی ئەژنۆم بە کە ماڵە بە خۆم. باوکە گیان بەخێر بێیتەوە. حەمل لات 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 چەتیو ئەوە چیە بە دزی منەوە هاتوونەتە ماڵەکە ها دانێ موئامەرەم لێ یەکا زەیتم بۆ ڕێژە سەقەت و سقوتی کردوم ئێوەش بە دزی هاتوون بە قوربانتانم بە سەرتانەوە ناچێ یەک تۆز چاک بم بە قوربانی حاڵتانم. دە بڕۆ بە ساخم بڕۆ دێ بڕۆ بەکر پەلی لێ مەکە دە. بەلێ بەلێ. پەلی لێ مەکە. ئەڵێ قوڵاغێ پچڕاوە دە بڕۆ. وللە ئیتر ئەمە ئەمە کە قاچ نەبوو هەر وا ئەبێت ئاخ. بەخوا عوسمان گیان بە کەڵکی ژنهێنانیش نەماوی. ئەتخوا بەڕڵام کە بەر شەرێ بە پێی خۆم بڕۆم مادام وا ئەڵێی من بە کەڵک نەماوم. دەی ئاه. بەگەر بەگەر. پێغەمبەر پێغەمبەر. ئەڵێم بە کەڵک نەماوی ئەڵێی بەرم ما. کاکە درۆم کرد دەبێ بەرم. بەکر بۆ جوان نایگری ئێ دەبێ گرتوومە چۆن. سەری لە قونرێ شەڵڵا تۆ بوویتایە. بە ساقەم بی ئێ دەی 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 ئاگا لە خۆت بێ ئاگا لە خۆ چۆنەوە خەی. هەر بنووشێتەوە ئەشکێ. دەی بە ساقەم دانیشە دەی ئەی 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 بەگەر بەگەر بەگەر. ئەی بەگەر. ئەی ئەمە چیە عوسمان گیان لە ناو سەیارەکە ئیزعاجی کردم لێرەش ئیزعاج بکەی دە قاچی ئاواوە ڕاکێشا. بەکر ئەمە ماڵی خۆمانە مەیکە بە سەیارەکە. ئێ خۆ چۆن ڕایکێشم ڕایکێشم. ئێ ڕایکێشە خۆ من فتبۆڵێ نیە بڵێی ساحەی خۆمە. ئەی دکتۆر نەیو نابێ بنووشتێت و بنووشتێت دوێ سەر قرتێ. چیە قرتێ ئەمە؟ ئا. نە نە ئیشەڵا ناقرتێ. چەتیو لە ڕۆژێ بەرامبەرم دانیشی ها چ پەنگێکتان پێیە ئەها باوکێ نی کۆڵەوار بووە نیوەی جا جسمم فەوتاوە. ئارە وەڵا ئەوەتا ئەو عوسمانە داماوەڵی تۆپی 106 ملیمە چاو لێتی. ئێ ماڵێ بە قوڕنەکی لێ شتێ نەدۆزیەوە تۆش تۆپی 106 ملیم ئێمە لە حەرباین چی بەکر ئاز مەکە مەیشێرە ئازارم نە ئازارم تۆرە ئەستەکەم تۆزێکیکە بەرزی کەمەوە ئاسیا باشترە بم دەبیکە کاکە دە تۆ ئەوم بۆ بگرە ئادی بەکر تۆزێ بەرزی کەرەوە. سوک سوک. ڕۆنە گۆڕی ئەمە بۆ ئاوا بەرز دە تۆ بەرزێک بیکە سەر شانت. زانی چی عوسمان تەواو تەواو ئیزعاج بووم لێیەوە بەخوا. دە تۆ بیکە ئاوای ئاوا بۆم بگرە. یانی ئاوا بکەم من؟ بەکر ئەزانی چۆن ئەمە ماڵی خۆتان نییە گوێم لێ بوو لە ماڵی خۆتان ڕۆژی 50 کەرەت ئەتا بە گوێما بێزار بین بێزار بین ئەمە ماڵی خۆمە. قەینا جا ماڵی خۆتە قەینا بێ ئاوا بیکەمە شانم بن ئەمە کڵاشی گۆفە چیە بیکەمە شانم. بەکر. بەلێ. دە قەیناکە ئیتر. باشە دەی قەینا ئا فەرموو باشە پێو خۆشە. ئاوا تۆزێ هەستەکەم ئازارم مەکە بەکر مەکر بەکر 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 با نەجوڵێ چونکە خوای بێتە وەشکێت. بە ساقە بم بۆ چیە شکێمە کورە وایان لێ نەکردوە کە بشکێ بە ساقە بم ئا. ئەزانی چۆن ئاسیای خوشکم زەیتەکە شتی وام نەبینی شتی وا لوسم نەبینیوە لە حەیاتم. قاچم ئەگرتەوە دەستم ئەیا بە عەرزا دەستم ئەگرتەوە سەرم ئەیا بە عەرزا ئای. ساقەو بم کاکە گیان. دەم نەڕۆ بەچم نان و چێشتان بۆ حازرەکەم باشە؟ ئاوا دە باشە. پەیام وەرە لەگەڵم. نە با دانیشە دانیشە چەتوی نەڕۆیت. ڕاست دەکا با ئەو نەیە ئێستە من یەم دەبڕۆ دەی بە ساقە بم. تۆ بۆ کوێ چ ژنانی. ئیشم بە هین هەیە بە ئاسیا هەیە. کورە مونەرم نەبێ عەیبە. زانی چی ئەو شان و ملەم کۆڵەنجی کردوە با تۆزێ دەسێکم بۆ پیا بێنم. کورە کراسێ لە من دادڕێوە تا بزانم من چەند وەختە ها بێتوتن شتی وام وتووە. من هەقە بچیە بەسەر تۆ کچە. ئای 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 عەمرت نەمێنێ بەکر بۆ قازی پێغەمبەر هەر بلە چاک تەناسێ. ئاسیا گیان ئاسیا ئەزانی چی یەک شت هەیە با پێو بڵێم تو ئەو خوا ئەزانی چی خەریکە سوێمە بێتەوە. بۆچی؟ بۆ تۆزێ شفتەمان بۆ بکە بیشێرە کاکە گیان خۆ لێرە بەخوا ئیسراحەت نەماوە. لە دەست تۆ ورگی تۆ باشە ئەرێ کاکم داماوە نەخۆشە نابێ خزمەتی کاکم بکەم جارێ. جا من چی لێ بکەم کاکە گیان ئارەزووی خۆیەتی منیش کەیفم هەیە و زەوقم هەیە و پیاوم تۆ لە من ناپرسیتەوە ئێستا. ئاوا؟ ئا تۆ وەرە. بڕۆ دەی. وەرە. چەتی و دەستی بەرە جوان بیخوێنە زوو زوو دەسە خۆ ئەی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  ئە وەش. کۆبوونە چییە؟ وەڵا ئەم بەیانە بە دزی پورە ئاسیاتەوە تۆزێ تیڕۆزم ما لە خۆم. نا باوکە ناڵم بوونی قاچێت. عەمرت نەمێنێ قسەی خۆتان هەرە بێ بکەن ها.